أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. ئایەتی ژمارە 35 لە سوڕەتی البقرە. دیارە لە سەرەتای ئەو ئایەتەدا خوای گەورە فەرمان بە بابمان ئادەم دەکا علیه السلام لەگەڵ هاوسەرەکەی بچنە بەهەشت و ئەوەی پێیان خۆشە لە بەهەشت بیخۆن، تەنها یەک داری لێ قەدەغە کردن. ئەو قەدەغە کردنەش ئایا لە بۆ تاقیکردنەوە ئیبتیلایە، ئایا لە بۆ ئەوەیە کەوا ئیرادەی زاتی لە دڵ و دەروونی بەهێز بکاتن، یاخود لە بۆ هەر حیکمەتێکە کە خوای گەورە بەخۆی دەیزانی. ئەوەی کە مەبەستە ئەو دارەی کە لێی قەدەغە کردن فەرمووی ولا تقربا هذه الشجرە، ئەسڵەن نزیک مەبنەوە. دیارە زانایان دەفەرموون لەبەر ئەوەی نزیک کەوتنەوە لە حەرام ئولفەتی پێوە دەگری، کاتێک کەوا ئولفەتت پێوە گرت ئەوجا خۆشت دەوێ، کاتێک کەوا خۆشت ویست ئەو خۆشەویستیە وات لێ دەکا چاوت کۆرە بی قەباحەت و ناشرینی کارەکە نەبینی و گوێت کەڕ بی ئامۆژگاری نەبیستی. ئیتر لۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ والعینان تزنیان، چاوەکانیش زینا دەکەن، لەبەرئەوەی کاتێکەوە نەزەر دەکەی و بە چاو تەماشای حەرام دەکەی ئەوە سەرەتا و مەبدەئێکە ئەگەر بەدوادا بڕۆی دەگاتە زینا. لۆیە خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی ولا تقربوا الزنا، ئەسڵەن نزیک مەبنەوە. و هەروەها دەفەرمی ولا تقربوا مال اليتیم، نزیک مالی یەتیم مەکەونەوە. کەواتە لێرەدا زانایان باس لە قاعیدەیەک دەکەن کە بریتیە لە سد الذرائع. ذرائع واتە چەند هۆکارەکان، واتە ئەو هۆکارەی کە بەرەو حەرامت دەبا ئەگەر مباحیش بی ئەوە ئەویشیان حەرامە. ئەو هۆکارەی کە بەرەو حەرام دەچێشی، بەرەو حەرام دەتبا، هۆکارەکەش حەرامە. لە بۆ نمونە کاتێک کە خوای گەورە سبحانه وتعالی دەفەرمی ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم، کەواتە جوێن بە بت و سەنەمەکان مەدەن کە یاخود ئەو پەرستراوانەی بە ناحەق دەپەرسترێن لە غەیری اللە تاوەکو لە مقابل ئەوانی جوێن بە اللە نەدەن سبحانه وتعالی. کەواتە لە خودی خۆی جوێندان بە بت و سەنەم و پەرستراوی بە ناحەق موباحە، بەڵام لەبەر ئەوەی سەر دەکێشی بەرەو حەرامێکی گەورە ئەویشیان حەرام کرایە. وە هەروە بەنسبەت ئافرەتان خوای گەورە لە سوڕەتی النور دەفەرمیتن ولا یضربن بارجلهن لیعلم ما یخفین من زینتهن، واتە کاتێک کە خەڵخالیان لە پێیە پێیەکانیان بە توندی لە زەوی نەدەن تاوەکو پیاوان دەنگی خەڵخالەکەیان گوێ لێ بی و سەرنجیان ڕابکێشی. ئیتر وەکو زانایان دەفەرموون کەواتە کەعبی عالی و ئەو پێڵاوانەی کەوا دەنگی لێوە دێ بەنسبەت ئافرەتان بە هەمان شێوە لە خودی خۆی ئەگەر موباحیش بی بەڵام لە بۆی وەسیلەیە لە بۆ حەرام عەینی ئەویشیان حوکمی حەرام وەردەگری. کەواتە پێویستە پابەند بین بە قاعیدەی سد الذرائع.